بەڵێبەڕێزان لە دژی دەستگیرکردنی چالاکێکی مەدەنی لە دەربەندی خان لە ئێستادا گردبوونەوەیەک بەڕێوە دەچێت. ژینگە و ڕێکخراوە سروش پارێزەرەکانە دەنگی ناڕەزایی بەرز بکەنەوە و فشار لەسەر دەسەڵاتی دادوەری کەن بۆ بەدەنگ هاتنیان لەسەر مافی گشتی و سزادانی کەسانی تاوانبار بەرامبەر بە ژینگە و سروشت. پارێزەرانی یاسا هەر خۆیان یاسا دەخەنە ژێر پرسیارێکی زۆرەوە کاتێک سکاڵا لە دژی پارێزەرانی ژینگە و هاوسەرۆکی ڕێکخراوی و سروشت پارێز دەجوڵێن و بە پاساوی ئەوەی دەنگی ناڕەزایی بەرز کردەوە و فشاری لەسەر دەسەڵاتی دادوەری دروست کردووە. ئێمە وەک ڕێکخرا و کۆمەڵ و سنتەر و تۆڕ و کەسایەتی ئیدانەی دەست بەسەرکردن و جوڵاندنی سکاڵا دەکەین لە دژی بەڕێز سەروەر قەرەداخی پارێزەری ژینگە و هاوسەرۆکی ڕێکخراوی سروشتی کوردستان. ناڕەزایی خۆمان دەردەبڕین بۆ بڕیارە و هەڵوێستەی دەسەڵاتی دادوەری لە قەزای دەربەندی خان. پرسیاری خۆمان ئاراستەی دەسەڵاتی دادوەری دەکەین لە جیاتی جوڵاندنی سکاڵا دژی چالاکەوان و ڕێکخراوەکان بۆچی ناڕۆن سکاڵا بجوڵێنن دژی گواستنەوەی نەوت لە ڕێگەی تەنکەرە وەرگەڕاوەکان و نەوتەکان ڕژاوەتە سەر خاک و تێکەڵ بە ئاو بووە. چەندین حاڵەتیش ئاگری گرتووە بۆتەوەی پیسبوونی سەرچاوی ئاوی خواردنەوە و بەهۆی ئاوەڕێی شار و نەخۆشخانە و کارگەکانی ئاسن و پاڵەوەگەکانی نەوت و کانەکانی دەرهێنانی بەرد لە ناو ڕووبەرە سەوزایەکان. کارگەکانی دەرهێنانی چەول لەم لەسەر ڕووبارەکان و کارگەکانی هاڕینی بەرد لە ناو ناوەندی شارەکان وەفرێدانی زەبڵ و خاشاک لەلایەن شارەوانی و نەبوونی سیستەمی دووبارە بەکارهێنانەوەی خاشاک و جیادەی ئاژەڵداری لە ناو شارەکان و بڕینەوەی درەخت لە ناوچوونی سامانی ماسی و ڕاوکردی بەردەوامی ڕاوچێ یاساشکێنەکان بجوڵێن و ڕوبەڕووی یاسایان بکەنەوە. داواکاری خۆمان ئاراستەی دەسەڵاتی دادوەری و میدیاکان دەکەین دادوەری بۆ سروشت بەدی بێنرێت و نەجوڵاندن و کشانەوەی سکاڵا دژی پارێزەری ژینگە و ڕێکخراوەکانی سروشت پارێز بەتایبەت لە کەیسی ئاماژە پێدراو میدیاکان مەداداچوون بکەن و کار بکەن بۆ بڵاوکردنەوەی دەقی ئەم ڕاگەیاندراوە و کەیسەکانی ژینگە بەتایبەت ئەم کەیسە ئاماژە پێدراوە لەسەرەوە. ڕێکخراوی سروشتی کوردستان سەرجەم ڕێکخراوە هاوڵێستەکان لەسەر ئەم دۆسیە بێدەنگ نابین و بەردەوام دەبین لە دەربڕینی ناڕەزایی و دروستکردنی فشار بە ڕێگەی مەدەنی و یاسایی تا ئەو کاتی دۆسیە لەسەر ناوبرا و ڕێکخراوی سروشتی کوردستان دادەخرێت.